خۆشە. ئەوە بە هەمووی ئێستا من زۆر تەماحم لەوەی ڕاست بوو. با ماسەکەش دەستی ماسەکەشتان بە سوود دەکەن جا بەتان. ئەوڕۆ داوەتی برای خۆمم. قوربان دەم. بە قوربان دەم مێ. فەرق ماسیە من داوەتی داوەتی من دی. وەڵا کەس. قوربان دەم. بە قوربان دەم. لە ماسشکار داوەتی کردیمە مامە. جێ خۆم بەسوکارم. قوربان دەم. کردەوە لە ماسشکار بەس ماشەڵا ماسەکەم لێ نەکەت. ئێسکێک لە زمانم سەقی ڕێزمانێ لە بۆ خاری کاک محەممەدیش قوربان دەم خارە. مەوڕۆ بەس سوتفەیەکمان کردیان. هەی بە قوربان دەم. وای. سعد باشە مامە. طبعا هەمووشیان دەبینی. میران لە هەموویان تایبەتترە. بە قوربانت بم. کورە برایە بم. بە بیر نەبوو. بە قوربان سلام علیکم. مامە کونەوە زەحتان. خارە کۆی. بە قوربان دەم. مامە بزانە هەموو شتێکی لێ دێ. بە قورعان. ئال خورا لێت دێ بەخوای والله. بە قوربان ئەوڕۆوانە دڕابوو. تخوا بەڕاست ما زەخت مەکە بە قوربان دەم. چۆنی برای من ئەحوالتان ئەو جماعە لێرە نەچاوەڕێی دۆنای دەکەین. نانی پاشیوێ حاضر دەکەین. ئێستا نا لەوانەش دەرسی لێرە نەبی بانە تەقیلا دانیشەوە. ئەوە چیە تو لاسای ئەوە دەکەیەوە؟ ئەوە چیە تۆ لۆ دەکەی؟ ئەوە دەرێ هەر ڕوو ڕێڕی. ئۆم دۆ ئۆم دۆ ئۆم دۆ ئۆم دۆ ئۆم دۆ ئێ بەڵە ڕەشی سایانی ئەوە چیە ئەوە چیە؟ والله واني دەکەم ئەوڕۆ پێ برادە بە لە خێستا بوو لە خێستا پێ چون پێ دەدات. والله والله ڕۆژەکان سێ چار قلو منە. ئەو کۆ یعنی کۆ لەو تدیانی لەبەر خماچێ لەوم یوانیە برا قسانە یعنی باش باش.